بڕۆ ئەقرەبی. قوربانە بم حەمە گیان. هەی شەوانە تا بەیانی بەوای کۆنەی لە خەتا، لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە. هەی وتم بەد ئێمە ژوانیە تا فرسەت و دەرفەتە، جوابی من ناداتەوە دایمەن لێم لە هەنجەتە. لەبەر چییە نازانم بۆ وا لە من بەمنەتە، هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵمەتە. هەمووی لە تا جوانیتە جەرگ و دڵم لە دلەتە، کێ وەک من تۆی خۆشەوێ دایمەن بۆت بە حەسرەتە. بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە، لە دارێ ئەم دنیایە کێ وەکو من نەگبەتە. من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە، نازانم بۆ ئەم خەڵکە بە من و تۆ ناڕەحەتە. جوانی وەک تۆم نەدیوە لە هەزار مەملەکەتە. هەی میوانەکان بەخێر بێن خۆش بن ئەم جەماعەتە، بۆ کاک سروود زراری جێگەی ڕێز و حورمەتە، بۆ بەرزەوان سوورچیە خۆشەویستی میللەتە، بۆ کاک دلۆ سوورچیە دەڵێی سەرۆک حکومەتە، بۆ کاک دلۆ سوورچیە دەڵێی سەرۆک حکومەتە. هەی وێرانم گیان وێرانم، هاوار ماڵی وێرانم، دەریە تۆ پێم ڕازی بی دایمە لەسەر خێرانم. ئەی تۆ ئەهلی سلەیمانی و من ئەهلی هەولێریانم، لە هیچ ناگەڕێمەوە چونکە نەوەی شێرانم. ئەی وەسفی جوانیەکەت دەکەم بە شعر و بە دێرانم، بەڵام وەسفی تۆ ناکرێ ئاخ لە چاوی کوێرانم. ئەی لە ئاسمانی ئەوینی تۆی مانگ و ئەستێرانم، باڵای تۆم هەبێ بەسە وەکو پاشا و میرانم. ئەی برینداری عەشقی تۆم بەرکەوتەی سەد تیرانم، هێندە بەدوای عەشقی تۆ وا لە ڕێزی پیرانم. ئەی گەعدەی سرود زراری ئەوڕۆ لەوی میوانم، کافتریایەکەی خۆشە بە دین و بە ئیمانم، دۆستم دلۆ سوورچیە سەرنج لە بەندەکانم. ئای نەمری. های کوردستان وڵاتەکەم بەهەشتی گژیانی، تا دنیا بە دنیاە لە دڵی هەمومانی، گەرگەلی کوردم جوانە ئازای و بەرخودانی، فیدایە و ڕۆڵە کوردم چەکی دەکا لە شانی، گیانی خۆی فیدا دەکا بۆ خاک و نیشتیمانی، سڵاو لە هێزی پێشمەرگە قەت چۆڵ ناکا مەیدانی، ئەو خاکە دەپارێزێ لە دەستی دوژمنانی، دەبێ میللەتی کوردم چی بێگوناح و. تاوانی. تورک و عارەب و فارس بوونە دوژمنی گیانی، هەموو چاویان بڕیتە نەوت و خاک و سامانی. هەر یەکەو بە نەوعێکی دادەڕێژێ پلانی، لە سایەی دوژمنانا دوشمان دێ ماڵوێرانی. هەر ڕۆڵەی ئەم گەلەیە کە دەبێتە قوربانی، گەلی کورد بە تەنهایە خودایە پشتیوانی. هەرکەس دوژمنی کوردە نەفرەت بێ لە ویژدانی. هەی لەگەڵ حەمە بەندۆمە لەگەڵ کا حەمە دەیڵێم بەڕێک و پێک و جوانی. بۆ کاک سروود زراری ماز دەکەم چاوەکانی، ئەو چاوانەی ماز دەکەم دڵمە کاک بەرزەوانی، ڕۆحمە کاک بەرزەوانی. یالا زانۆ یالا بژێ ئاغای مەردەچی بژێ سرود سرچی یالا سرود زراری ئاغام غەڵەت ڕۆیشتی وەڵا ئەما. ئەی یارم تا ئێستاش لای من یادگاریەکانی مایە، لەناو موبایلەکەم گشت وێنەکانی مایە. ئەی من وام دەزانی یارم وەفا و پەیمانی مایە، وام دەزانی بە ڕوحمە دین و ئیمانی مایە. بەخوای هەتاکو ئێستاش جوانی جارانی مایە، بەخوای لەناو ئەو دڵم هەزار داستانی مایە. باوەڕ بکەن تا ئێستاش قوڕگم گریانی مایە، ڕۆیشت و بەجێی هێشتم دڵکوا ژیانی مایە. تا ئێستاش چاوەڕوانم چاو چاوەڕوانی مایە. ئەی گەعدەی سرود زراری لە بۆی خۆش دەکەم شایە، وەڵاهی زۆر خۆشە ئەوڕۆ ئەو کافتریایە. بەرزەوانی سورچی دەڵێی کوڕە پاشایە، دۆستم ڕزگار ستایل یەکێم لێ بەجێمایە. بۆ شەماڵ شوانی دەڵێی کوڕە ئاغایە، مستەفا بارزانی گوڵی وەبەر چاو نایە. حەمە جوانی بۆ دەڵێ بەو دەنگ و بەو ئەدایە، بۆ خۆشناو قاچاخچی دەیبڕێ ئەو ڕێگایە. بەڕاستی قاچاخچیە وەڵا لەو ئەوڕوپایە. بژی کاکە محەمەد هەنارەیی، کاکە هۆشەنگ سورچی خۆشەویست. های کوردستانی شیرینم چەند غەریب و خەمبارە، بەشی میللەتی کوردە غەم و دەرد و پەژارە. ئەنفال و کیمیاباران کۆت و بەند و سێدارە، تاکەی لە خاکی خۆمان ئێمە بکرێین ئاوارە. ئەمڕۆ میللەتی کوردم بە باشی ئاگادارە، ناهێڵن هێزی دوژمن ئەنفالمان کا دووبارە. کامە گەل وەک گەلی کورد قارەمان و هۆشیارە، سڵاو لە هێزی پێشمەرگە هێزێکی فیداکارە. بێباکە لە دوژمن و تانک و تۆپ و تەیارە، لە سایەی پێشمەرگەیە ئەو خوایە ئاگادارە. کە کوردستانی ئەمڕۆ وڵاتێکی گەشتیارە، شەهیدی زۆرمان داوە باس ناکرێ بە ژمارە. کوێر بم دایکی شەهیدان دڵیان چەند بریندارە، بە غەمباری و ڕەشپۆشی دانیشتوونە بێچارە. کچ و کوڕی شەهیدان غەمباریان پێوە دیارە، پشتیوانی گەلی کورد خودای پەروەردگارە. خوایە لێمان بەدوور بێ هەرچی دەستی خەدارە. هەی کامێرە مامەڵمەتە ئۆرگەکەش مەزاریارە، لەگەڵ کاک حەمەی دەیڵێم بێ یەک بەندی دووبارە. بارە بۆ کاک سروود زراری وا هەست دەکا خەمبارە بۆ بەرزەوە سوورچییە بەناوبانگن لە شارە لە خزمەت کاک سروودم لە کوردستان ناودارە وەکی هەولێری دەرێن ئەو ددە سۆرەی خارە وەکی هەولێری دەرێن ئەو ددە سۆرەی خارە. هەی من بیری کەسێ دەکەم لە خۆمم خۆشتر دەوێ دێتە خەیاڵ و هۆشم هەموو درەنجی شەوێ وێنەی دێتە پێشچاوم خەو لە چاوم ناکەوێ بگەڕێوە ئازیزم دڵ بەبێ تۆ ناسرەوێ هەموو ژیانم ئەتۆی ئەدی زیاتر چت دەوێ کێ بەینی ئێمە تێکدا زڕداشی بەدوا کەوێ ئەو دوعایەی لێ دەکەم لە قەبریشدا نەسرەوێ ئەو یارەی کە من هەمبوو جوان بوو بە وێنەی کەوێ گەعدەی سرود زراری بۆی دەڵێم لێرە و لەوێ بەرزەوانی سورچی بەخوای زۆرم خۆش دەوێ لەبەر خاتری جەنابی دەخوێنم وەکی کەوێ بێلانە جوانی دەڵێ هەتا درەنگی شەو ئەی بێلانە جوانی دەڵێ دەخوێنێ وەکی کەوێ. هەی کیژی گوندی چەند جوانن بەناز و چاوشەهێنن کیژی دێهاتی جوانن بەناز و چاوشەهێنن بە گۆشەی چاوی جوانیان هۆشی پیاوی دەفڕێنن دەڵای تاوسی پەڕدارن چەند بەناز خۆ دەنوێنن دەم بە خەندەوە بدوێن غەمی دڵ دەڕوێنن گەن بە حەیا و بە شەرمن خۆ بێگانە نادوێنن ڕووبەڕوو سەیریان کەی ناوێرن چاو هەڵێنن خۆ وەک کچی شار نینە چاوی پیاوی دەردێنن ئەمڕۆ قەولت پێ بدەن سبەی دڵت بشکێنن دەڕۆن و بەجێت دێڵن بێ وەفا بێ بەڵێنن لەسەر هیچ و خۆڕایی دەڕۆن وازت لێ دێنن. هەر سروودە و بەندەش دەڵێم زۆر جار دڵم دەشکێنن سروودە و بەندەش دەڵێم زۆر جار دڵم دەشکێنن هونەرمەندی وا هەیە گەعدەم لەسەر پێک دێنن دەزانم ناویان نییە بۆیە ناوی من دێنن هیچ کەس گەعدەی پێ ناکا باشتر وایە واز بێنن باشتر وایە واز بێنن لەوەی ناوی من بێنن. هەر بۆ کا حەمە بەندۆیە خاوەن وەفا و بەڵێنن بۆ کا حەمە بەندۆیە خاوەن وەفا و بەڵێنن بۆ محەم هەنارەی بە محەممەد هەنارەی یاخوا شاد بن بمێنن بۆ کاک سروود زراری زۆر زۆری بەخێر بێنن لە ڕۆژی شەڕ و شۆڕا دەزانم دەست بخوێنن دڵی دۆستانت شاد کە و واز لە بێگانەی بێنن. یاڵا یاڵا. هەی گەر وەسفی جوانی دەکەم لە جوانیەکەت ماشەڵا گەر وەسفی جوانی دەکەم لە جوانیەکەت ماشەڵا جوانی ئەوهای لێ نییە لە نێو هەولێر و قەڵا لە سایەی عەشقی تۆیە بۆ من دێ دەرد و بەڵا زۆر لە براکەی دەترسم گەلێک هازە و بەدهەڵا بابی یەکی ناشرینە خەپەیە زۆر کەچەڵە ناوێرم بچمە ژوانی لە ترسی داو و تەڵا عەشقت گرێنتی نییە وەک قومار و دۆمبەڵا گەعدەی سرود زراری لە مەرداتیت ماشەڵا بەرزەوانی سورچی گەلێک ئازا و بەتەڵا دەبی بە جوانی بیڵێم چون بێلانەم لەگەڵ چون بێلانەم لەگەڵ. هەرا دوای دەردم مامینە سەر هەڵهێنە و بمبینە هەدوای دەردم مامینە سەر هەڵهێنە و بمبینە حەو ساڵە توتنەوان بووم ئەمنیش وەک فەقێمینە وا لەم ماڵێ دێنە دەر قەدری و ڕابی وامینە دووشەممە مستە سنگیان یەک قۆغەیەک هەرمینە دەڵێ دەستیان لێ مەندە جارێ پێنەگەیینە کورتەی پشتێن پەشمینە ماڵیان لە شمحێدینە بۆ کاکۆ شەمسور چییە دەڵێی چیای سەفینە بە محەممەد هەنارەی بەندی بەندەی ببینە خاڵە حەمە بۆ دەڵێ هاوشێوەی فەقێمینە بۆ خۆشناوی قاچاخچی مەردی سەر ڕووی زەمینە لە جێی تر باسم کردووی لە جێی تر باسم کردووی لەو شارەی یەکەمینە لە قاچاخ یەکەمینە ملیۆن خەڵکی بەڕێ کرد بە یەخت و بە شاحینە ملیۆن کەسی بەڕێ کرد بە یەخت و بە شاحینە. یە من بەندەچی دەڵێم جێم لێ بگرن خەڵکینە، فەرقی ئێرە و ئەوڕوپای ئەلەو بەندەی بیبینە، ئەوان ژیانیان خۆشە زۆر خۆش دەژین لەو ژینە، مەحاشی باش وەردەگرن لە ماڵێش دانیشتینە، ژیان لای وان بەهەشتە بەس خەندە و پێکەنینە، لەوێندەر بوونی هەیە ژیانی ڕاستەقینە، ئەکتەرەکانی ئەوان جاکشان و مستەر بینە، ئەکتەرەکانی ئێمەش ئەڤین ژیان و ژینە، با بێمە سەر کوردستان بەبێ درۆ و بێ پینە، نابی پێتان ناخۆش بێ ئێمە بەس بەشەر نینە، هەر هەمووی لەگەڵ یەکدی درۆزن و خاینە، هەر هەمووی درۆی دەکا کەس لەگەڵ کەس ڕاست نینە، کەس ئاگای لە کەس نییە لەسەر جێگای نووستینە، لەلای شەڕ لەلایەک شەڕی دەعشی لەلایەک سەربڕینە، بنمان بەحری نەفتێیە ئەو خەڵکەش بێ بەنزینە، مشکیلە گەورەکەمان لەسەر لای تو هۆڕینە، مشکیلەی گەورەی کوردی زستان لەگەڵ هاوینە، زستانان لە بێ نەفتی لەبەر سەرمای قەسرینە، هاوینان لەبەر گەرمای هەر دەیکەین باوەشینە، لەگەڵ بێگانەی هیچ نین لەناو خۆمان خۆڕینە، گەعدەی سرون زراری بەندۆ دەنگی هەڵینە، بەرزەوانی سورچی مەردێکە مەردێکە و زۆر سەنگینە، ئەوەش مەحمەد هەنارەی بەندی بەندەی ببینە، پایەدار بێنە ناڵێ بە تەوافی مەدینە، بێلانە جوانی دەڵێ بەندەش دەنگی هەڵینە، ئەشهەدو چاکی دەڵێ هەروەکی فەقێ مینە، یەڵە بێلانە بیڵێ ئاغا بێلینە. هەر سێ بەشی خەڵکی ئەمڕۆ خەمبار و قز و ماتە، هەموومان وەکو یەکین بۆ هەموومان نەهاتە، لە دەرگای هەر کەس دەدەی دەرگات لەسەر قەپاتە، گەر دایک و باوکم نەبێ جێ دێڵم بەم وڵاتە، لە پێناو دایک و باوکم ڕۆح و گیانم خەڵاتە، دەڕۆم دەچمە ئەوروپا ئەوێ جێگەی حەیاتە، کەس متمانەی نەماوە خەڵکی بێ قەناعەتە، ژیان لەم کوردستانە مردن و مەرگەساتە، لەلای مەسولەکانە هەرچی پارە و داهاتە، ژیان لێرە ئەوهایە دەرد و بەڵا و وافاتە، هەزار خۆزگەم بەو کەسەی ڕووی لە ڕێگای نەجاتە، ئێستا دنیای هەموومان بە کەیف بە تەبیعەتە، یەکێ پاسکیلی نییە یان سەیارەی وادواتە، یەکێ لە کەلاوەیە یە خانووەکەی سێ قاتە، یەکێ نان نییە بیخوا یەک لە ڤێلای فلاتە، یەکێ ماندوو شەکەتە یەکێکیش ئیسراحەتە. هەر یەک ماڵ و مڵکی زۆرە یەکێ دایە حولاتە، گەنجی ئێستا بێ ئیشە بەڕاستی کارەساتە، هەمووی خەریکی نامە و ئینستا و سناپچاتە. ئەی حەمە بەندۆ لە بەندان بەڕاستی کارەساتە. ئەی پێم خۆشە تەعریفت کەم بەس نەڵێی کلاواتە. ئەی گەر لە چەمچەماڵیش بم وەڵڵاه دڵم لەلاتە. هەر کاک مستەفا بەرزانی گوێگرە لەو تەعریفاتە، کاک مستەفا بەرزانی بێلانە وەکو براتە، با ئەو بەندەت بۆ بڵێم پێم نەڵێی کلاواتە، ئەمڕۆ ئەگەر هەبوون بووی دونیا هەمووی براتە، بەڵام مەگەر نەبوون بووی هیچ کەس نایە بەلاتە. هەر بۆ کاک شەماڵ شوانیە، بۆ کاک شەماڵ شوانیە، فول جەوەجە و قەپاتە، بە قوربانی شەماڵ بێ هەرچی دایە حولاتە، هەرچی دایە حولاتە. ئەی دوێنێ ئەو بەندەم دانا بە دڵێکی پەستەوە، دوێنێ ئەو بەندەم دانا بە دڵێکی پەستەوە، لەسەر ئەو نەوعە شەخسەی کە هیچ نیتی مستەوە، لەگەڵ هەندێ ڕەفیقی شەوانە کۆ دەبتەوە، بە قورعان بەدانتری لە بۆ ماڵێ دەستەوە، هەتا دەستەوە ماڵێ 200 جار بەردەبتەوە، سبەینێ بە فول زەوی لە خەوێ هەڵدەستەوە، عەینەن تاس و حەمامە دووبارە شۆڕ دەبتەوە، وا دەزانی بەم جۆرە خەمی دڵ کەم دەبتەوە، کاکە گیان ئەتوو خەوتووی ئەلەو خەوەی هەستەوە، هەرکەس ڕووی لە خودای بی دڵی ئارام دەبتەوە، هەرکەس ڕووی لە خودای بی دڵی ئارام دەبتەوە، عەلی حاجی فارسی زۆر دڵم پێی دەبتەوە، کێ کەیفی بە تو نایە دەوا و دەو بەر ببتەوە، ئەو دوعایەی بۆ دەکەم تا مایە قید نەبتەوە، گەعدەی سرود زراری ئینسانی بە مستەوە، هەر بەندەکی من بیڵێم مەحاڵە نەتەقتەوە، 2000 بەندی دەڵێم پێوەی تیکڕار ببتەوە، سڵاو لە بێلانەی دەخوێنێ دەڵێی کەوە، سێ بە سێم تەڵاق کەوێ، سێ بە سێم تەڵاق کەوێت. دڵم بەوی دەبتەوە. یاڵا. خۆشەویستان هاوکاریمان بکەن لە جێی خۆتان دانیشن مەمنونە بین هاوکاریمان بکەن تا درێژە بە ئاهەنگەکەی ئەمشەو بدەین قوربانە بم بە دەستوری کاکە سرود واڵێ قوربانە بم بەندۆ. هەر جوانی وەک تۆی تیا نییە کۆیە سلێمانی و هەولێر جوانی وەک تۆی تیا نییە کۆیە سلێمانی و هەولێر هەرچەند سەیری تۆ دەکەم لە تەماشات نابم تێر. هەی ماچێک لە گۆنای تەڕت بۆت دەنووسرێ بە سەد خێر دەست هەڵناگرم لە باڵات لە ملم دەن بە شمشێر زوڵفت ڕێحانەی تەڕە باڵت ڕێکە وەک بلوێر زوڵفت ڕێحانەی تەڕە باڵت ڕێکە وەک بلوێر سێ دەعبا لە دنیایا ملیان لێرە سەراوژێر سەگی ئەسحابی کەهفان باس کراوە دێڕ بە دێڕ حوجری حەزرەتی ساڵح کەری حەزرەتی عوزێر دەڵێن دەچنە بەهەشتێ ئەو سێیە بێ خێر و بێر. هەرە بۆ کاک نەوزاد بیکەسی لە گفتوگۆی نابم تێر بۆ کاک نەوزاد بیکەسی لە گفتوگۆی نابم تێر بە محەممەد هەنارەی ئەوە دەیڵێم دێڕ بە دێڕ. هەی لە خزمەت کاک سروودم لە دوور دیارە کوڕی شێر ئەمشەو هات بۆ دەڵێین وەکوو دەڕاسەی جوندێر ئەمشەو جوانی دەدوورین وەکوو دەڕاسەی جوندێر. هەی دەبمە پەروانەی عەشقت ئەتۆش دەبووە من شەمی دەبمە پەروانەی عەشقت ئەتۆش دەبووە من شەمی بە ئاواتی خۆم دەگەم یەکجار ماچکەم ناو دەمی خۆر لە ئاسمان دێتە دەر گەر لادەدا پەرچەمی بەڵام لە عەشقی پاکم لەبەر چی کەم تەرخەمی لەسەر پەیمانی خۆت نی گیانەکەم دەم نادەمی خۆ ماڵت خرا نابێ ئەگەر ببمە هاودەمی دەڵێ لاچۆ واز بێنە هەتیو زۆر سوک و کەمی یەکێ نەزانێ دەڵێ ئەتۆ زۆر موحتەڕەمی هەتا بن لینگت ڕووتە کافری جەهەندەمی سەتی وەک تۆم بەڕێ کرد ئەتۆ 101ەمی دەبڕۆ وازم لێ بێنە منت کوشتوە بە خەمی گەعدەی سرود زراری دەتناسم موحتەڕەمی بۆ بەرزەوە سوورچی بەخۆم هەڵنەگرم خەمی دەیەڵە مامەزانۆ لەت ڕاچی یەکەمی ئەلێر کوانێ ڕابگرە لە.